نزیکەی سێ کاژێر لە ناوچەی تانجەرۆ دەسوڕێمەوە تا ئەم جێگەیەم بینیەوە یاخود ئەم جێگەیەم دۆزیەوە کە پاشماوەی کارگەکانی تانجەرۆ ئەو کارگانەی کە ڕۆنی ئۆتۆمبیل دروست دەکەن و ئەو کارگانەی نەوتی ڕەشی لێ دەکەنە نێو تانکەرەکانەوە و چەندین کارگەی تر پاشماوەکان هێنن لەم لەم جێگایە فڕێ دەدەن. ئەمەی کە لە پشتمەوە دەیبینن ئەمە گردێکی سروشتی نییە، ئەمە گردێکی دەستکردە کە لە پاشماوەی کارگەکانی دروستکردنی ڕۆن و نەوتی ڕەش و هەموو ئەو کارگانەی تر کە لەم ناوچەیە هەیە پاشماوەکان هێنن لەم جێگەیە فڕێ دەدەن. ئەمە ئەو زەویەیە کە بە ئاسانی پێویستی بە هیچ تاقیگەیەک نییە بۆی کە بزانی ژینگەی ئەم ناوچەیە پیسە یاخود پاکە وەک دەبیننەوە پاشماوەی ڕۆنە لە پشتریشیەوە شاخێک دەبینین لە پاشەڕۆی هاونیشتیمانیان یاخود پاشماوەی ئەو کەلوپەلانەی کە بەکارێنن پاشماوەی ژیانی ڕۆژانیان دەبینن شاخێک دروست بووە لە خۆڵ و خاشاک. ئەمە دەستە ڕاستم لە دەستە چەپیشم لێرە دەبینن چاڵێکی قوڵی گەورە هەڵکەنراوە ڕۆنی شل ڕۆنی شل هێنراوە لێرە ڕۆکراوە و نازانم چەند مەتر قوڵە بۆ خوارەوە بەڵام وەک دەبینن ڕۆنی ڕەشی کارگەکان ئەوەتا لێرە هەیە و دیارە ئێستا کاژێر پێنجی ئێوارەیە حەفارێک لێرەیە دیارە ئیشی ئەم حەفارەیە تەنها هەڵکەندن یاخود قوڵترکردنی ئەو ئەو چاڵەیە ئەم جێگەیە بۆنێکی زۆر ناخۆشی لێیە و بۆ ئاسانیەش نادۆزرێتەوە پرسیارمانەکە شوێنی فڕێدانی ڕۆن یاخود پاشەڕۆی کارگەکان لە کوێیە پێیان ناوتین یاخود ئەو هاونیشتمانانی کە لێرن هەندێکیان نیان دەزانانی یاخود خاوەنی کارگەکان بە هەمان شێوە پێیان ناوتین کە لە کوێ ئەم ڕۆنە ڕەشە دەڕێژرێت بۆنێکی زۆر ناخۆشی هەیە ئەوە زەویەکەیەتی وەک دەیبینن ئاسمانەکەشی تەنراوە بە دووکەڵ.